سيوياكي يازار امرو نو بياني كارگران يادي حزبي كومانيستي هاوري فهدي رابرا حزبكم حزبي خباته و هرب خونيش اودرا بوشبي تاريكي مينت مشخله بو هلكرا دستي من دستي خباته و بين دست ديگرين داينموي ميجوين هميشا تيب كوشين نامرين حزبي شيوعي كردستان و پربدلو بگرمي بخيراتن تاندكين بتایبات هاوریانی کمیته محلی خانقینو رخصنکانی دوزو جبارو سعدیه و قرتپا بناوی کمیته محلی گرمیانی حزب مانوا حزب شیوعی کردستان بخیر هاتنی همولایک تاندکین بو آهنگی یادی 82 سالی دامزراندنی حزب شیوعی عراق و حزب شیوعی کردستان یاد کرنوی ام بو نمیجویه لکاتک دایا خباتو تێکۆشانی گەلەکەمان خۆناغی گەورە و گرنگی بڕیوە قوربانیدانی شیوعیەکان و بزوتنەوەی ڕزگاری خوازی گەلەکەمان لە پێناو ئازادی و دادپەروەریدا بەتایبەت دژ بە پەلامارەکانی دەوڵەتی خەلافەتی ئیسلامی داعش لە هەموو کات زیاتر یەک ڕیزی و تەبایی و یەک گوتاری نێوماڵی کوردی لێمان دەوێت لە ساڵیادی دامەزراندنی 82 ساڵەی حزبی شیوعیماندا جەخت دەکەینەوە لەسەر کاراکردنەوەی پەرلەمان و پێکهێنانی حکومەتێکی نوێ لەبەر ڕۆشنایی بەرنامەیە کە چاکسازی ئەنجام بدات و ڕووبەڕووی هەموو دیاردەیەکی گەندەڵی بێتەوە میوانە ئازیزەکان ئێستاش وتاری حزب لەلایەن هاوڕێی هۆشیار عەبدولعەزیزەوە دەخوێنرێتەوە با بفەرمێت میوانە ئازیزەکان هاوڕێیان خێزان و خانەوادەی سەربەرزی شەیدان پێشمەرگە دێرینەکان و زیندانیانی سیاسی بەڕێز هاوڕێی ئابوکاروان ئەندامی مەکتەبی سیاسی میوانە ئازیزەکان هەموو لایەکتان بەخێر بێن لە 31 ئازاری هەموو ساڵێک شیوعیەکانی کوردستان و عێراق لە یادی دامەزراندنی حزبەکەیاندا پێکەوە ئاهەنگ دەگێڕن بە گەشتبینی شۆڕشگێڕانە لە ئایندە دەڕوانن و یادی کاروانی زیاتر لە 80 ساڵ لە مێژووی بزوتنەوەی سیاسی و پەرەسەندنەکانی کوردستان و سەرتاپای عێراق دەکەنەوە کاروانێک کە کۆڵەکەکەی تێکۆشان و قوربانیدانی شیوعیەکان لەگەڵیاندا نێوەندێکی بەرفراوان لە دۆست و لایەنگرانیان تێکۆشەرانی بزوتنەوەی نیشتیمانی دیموکراتی عێراق و بزوتنەوەی ڕزگاری خوازی کەلی کوردستانیمانە حزب شیوعی عراق لە 31 ئازاری ساڵی 1934 لەدایک بووە وەک پێشەنگێک بۆ چینی کرێکار و زەحمەتکێشان کە مارکسیزم بۆ بەرپاکردنی تێکۆشانی نیشتیمانی و چینایەتی ڕێنیشاندەرێتی هەردوو حزبی شیوعی عراق و کوردستان ڕەوایی تێکۆشانیان لەبەردەوامی پێویستی بوونی ڕێکخراوی پێشەنگ بۆ چینی کرێکاران و زەحمەتکێشان لە کوردستان و لە سەرتاسەری عێراق نوێ دەکەنەوە ئەمەش لە ڕێنمایی کردنی مارکسیزم بۆ توێژینەوەی واقعی کۆمەلگا ڕەنگ دەداتەوە لە بەرنامەی سیاسی و گوتاری دیموکراسی چەپگەریانەی هەردوو حزبدا تێکۆشانی هاوبەشیان و هەڵوێستی ڕۆژانەیان لە پێداویستیەکانی جەماوەر و داواکاری بنشینەیەکانیان گوزارشتی کردووە میوانە ئازیزەکان حزبی شیوعی عێراق و دامەزرێنە نەمرەکەی فەهد لە سروشتی ڕەوشی کوردستان و پێشینە مێژوویەکەی لە مەسەلەی نەتەوەیی گەیشت بوون هەر بۆیە بە دروشمی سەربەخۆیی کوردستان ڕۆژنامە ناوەندیەکەی حزبی ئەو کات کیفاح الشەعب لە ساڵی 1935 بڵاوی کردەوە حزب بە درێژایی ڕەوتی تێکۆشانی خۆی بەرنامەی واقعی هەستپێکراوی خستەڕوو کە لەگەڵ پێشهاتی مەسەلەی کوردستانی و قوربانیدانی گەلی کوردستاندا بگونجێت ئەم تێگەیشتنەش لەگەڵ تایبەتمەندی بواری ڕێکخراوەی ڕێکخستنی شیوعیە کوردستانیەکان ڕەنگی داوەتەوە Thank you.
I'm
لا تقلق طويلة وشلق بيها مثل الرب.
شاشة المرتوكي سحني شربي حوريني شو عينه حقومي انا قرات من الخشبه.